One, two. Yeah, three. More front. More okay. Front. Okay. So it's harder for you. Mm-hmm. Uh-huh. Alice. And then hands behind your back. Both. بەڕێزان شتەکەی حەز دەکەم پێتان بڵێم لەو خوای بەزیاد بیتن کەمتر لە مانگەچی تیک تۆکەکەم 100,000 فۆلۆوەری زیاد کردیە. یەکەم جار زۆر سوپاس لە بۆ خوای گەورە، دووەم جار سوپاس لە بۆ ئێوەی بەڕێز. ئەو ڤیدیۆیانەی کە بڵاگ دەکەینەوە ئەگەر بەسوودە، ئەگەر دڵتان خۆش دەکا تەماشامان کەن، سوپاستان دەکەین. ئەگەر کەم و کوڕیشی هەیە داوای لێبوردن دەکەین و گەردنمان ئازا کەن. خواهش.